دامەزراندنی نەتەوە یەکگرتوەکان وەک ڕێکخراوێکی بێلایەنی گەلان هەر لە سەرەتاوە خواستی زلهێزانی سەرکەوتووی جەنگی دووەمی جیهانی گوزارش کرد. بە تایبەتی سەپاندنی مافی ڤیتۆی 5 ئەندامە هەمیشەیەکەی ئەنجومەنی ئاسایش بۆ خۆی بووەتە هۆکاری بەردەوامی قەیرانەکان و بە ئاڵۆزی هێشتنەوەیان. وڵاتانی ئەندام بەردەوامن لەسەر ڕخنەی کارنامەی ناهاوسەنگی ئەو ڕێکخراوە کە چالاکیەکانی لەلایەن وڵاتانی خاوەن هەژمونی خۆراواییەوە کۆنتڕۆل کراوە. بە تایبەتی ئەو وڵاتانە ڕێکخراوەکە بۆ سەپاندنی گوشارە سیاسیەکانیان بەسەر وڵاتان و گەلانی جیهاندا بەکاردەهێنن. دوورخستنەوەی هیند مفتاحی باڵێزی قەتەر لە نەتەوە یەکگرتوەکان لە سەرۆکاتی کۆڕبەندی مافی مرۆڤ بەهۆی هەڵوێستی لە ئیسرائیل و هاوڕەگەزبازان شەپۆلێکی گەورەی ناڕەزایی لە تۆڕە کۆمەڵاتیەکاندا تۆمار کرد. ناوبراو پاڵێوراوی وڵاتەکەی بوو بۆ کۆڕبەندی دیموکراسی و سەروەری یاسا کە لە مانگی کانونی یەکەمی ئەم ساڵدا هاوکات لەگەڵ مۆندیالی تۆپیپەی 2022دا دەبەسترێ. با گوشاری ڕێکخراوی چاودێری نەتەوە یەکگرتوەکان دوورخرایەوە. ئەوەش بەهۆی تویتەکانیەوە بووە کە ئیسرائیلی بە بەرپرسی تاوانی 11 سێپتەمبەر لە قەڵەمداوە و بە دوژمنی ناوبردووە لەبارەی هاوڕەگەزبازانیشەوە بە قێزەون وەسفی کردوون. ڕێکخراوی چاودێری چالاکی نەتەوە یەکگرتوەکان کە لە پێناسەکەیدا بە ناحکومی ناوبراوە لە ساڵی 1993دا لەلایەن مۆریس بی ئابرامی کەسایەتی جوولەکەی بەناوبانگی ئەمریکاوە دامەزراوە. زیاتر لە سەدا 95 110 ئەندامە پێکێنەرەکەی لە وڵاتانی ئەوروپا و ئەمریکای باکوورن. ئەم ڕێکخراوە چاودێری وردی چالاکیەکانی نەتەوە یەکگرتوەکان دەکات و بۆتە لۆبیەکی گوشاری ئیسرائیل لەسەر ڕێکخراوە نێودەوڵەتیەکان. ڕێوبەرەکەی ئێستاشی هێلیل نوێنەری جوولەکەی کەنەدیە کە ڕۆژنامەی مەعاریفی ئیسرائیلی بە یەکێک لە 100 جوولەکە کاریگەرەکەی جیهانی ناوبردووە. کارەکانی بە هەماهەنگی لەگەڵ لیژنەی جوولەکە ئەمریکیەکان ڕێکدەخات کە لە ساڵی 1906دا دامەزراوە و لە ئێستادا گەورەترین پشتیوانی قەوارەی زایۆنیستیە. هەر لەو بارەیەوە ئاژانسی فرانس پرێنس ئەو ڕێکخراوە چاودێریەی بە کۆمەڵەیەکی پەیوەندیدار بە بەرژەوەندەکانی ئیسرائیلەوە ناو بردووە. ئەو ڕێکخراوە کە گوایە پشتیوانی لە دیموکراسی و مافی مرۆڤ دەکات و لەو بارەیەوە چاودێری چالاکیەکانی نەتەوە یەکگرتوەکان دەکات، لە ئێستادا هەموو گوشارەکانی چڕ کردوتەوە بۆ سەر نەتەوە یەکگرتوەکان و وڵاتانی بەخشەری بودجەی ڕێکخراوی ئۆنڕوای ئاوارە فەڵەستینیەکان. بۆ بڕینی یارمەتیەکانیان بەو تۆمەتەی ئەو بودجەیە دەدرێتە مامۆستایانی کەرتی غەزە کە دژی ڕەگەزی سامین. هەر بۆیە لە کۆی 1 ملیار و 600 ملیۆن دۆلاری بودجەی ساڵانەی ئەو ڕێکخراوە تەنیا 160 ملیۆن دۆلار کۆکراوەتەوە. ئەوە لە کاتێکدایە ئانتۆنیۆ گۆتێرێسی سکرتێری گشتی نەتەوە یەکگرتوەکان هەموو ئەو تۆمەتانەی راپۆرتەکەی نۆیەری پشتگوێ خست و داوای لە جیهان کرد بۆ پشتیوانی لە ئاشتی و سەقامگیری لە خۆرهەڵاتی ناوەڕاستدا یارمەتی ڕێکخراوی ئۆنڕوای ئاوارە فەڵەستینیەکان بدەن. After living under relentless shelling and scarce availability of water, food and sanitation.